با خۆمان گەرم کەین کاک سەرکۆ یاڵا بەم شێوەیە کاک سەرکۆ یاڵا بەم شێوەیە کاک سەرکۆ بۆت جا دەستمان بۆ پێشەوە جا بۆ خوارە ئینجا بە قەوسی تۆ سەرەوە با باندەکە دەست پێ بکەین باشە بۆ تۆ توانیت وەکو سەرەتا بەس لە سەرەوە بی بەسەرەوە توانیت بە ڕێکی هەر لێرەیە کە ڕایەگری بە ڕێکی بیتە دواوە ئەگەڕێنیتەوە ئەتوانی ئەمە بیکی بە دووقە باشە بیکە بە دووقە ئاوە ئەمەیان بۆ ماسولکەکان و بۆ joint ی شانە کە بتەوێت گەرمی کەیت ئاو بە هێواشی دابەزیتەوە ئیتر بە پێی ماسولکەکە هەر ماسولکەیە کە هەبێ ئەتوانی ئەوە زۆر باش بکەیت. دەست خۆش. قوربان. خۆشەویستان سڵاوتان لێبێت ئەمڕۆ من لە یەکێک لە هۆڵەکانی لەشجوانیم بێگومان لە شاری سلێمانی لەگەڵ مامۆستایەکی ئازیز و خۆشەویست مامۆستا هێڤار ئەمڕۆ مەبەستێکی سەرەکیمان هەیە کە ئێستا لە وەرزی سارد و سەرماین ئێمە بە خۆشحاڵیەوە بینی کە ئێستا خەڵک هۆشیارە زۆر بەرامبەر وەرزشکردن ڕۆکەنە هۆڵەکانی وەرزشکردن بەڵام پرسیارێکمان لا دروست بووە ئەڵێین لە وەرزی سارد و سەرمایە جیاوازتر لە وەرزەکانی تر پێویستە ئەو کۆرسەی مامۆستای و بەڕێزتان ئەینوسن یەکسەر یاری ئەنجام بەین یان پێویستە کۆمەڵێ ئێستا ئەم چەند جوڵەی کە کردمان مە جوڵەی سەرەتایین بۆ گەرم بوونی لە جەستەمانە بەڵام لەمەش جوڵەی کە هەیە کە ئەویش بە ئامێرێ لەسەر ڕۆشتنە چەند دەقەیەک بووی کە لەشە گەرم بێت ئامانجی سەرەکیم لێرە سێ بابەتی گرنگە لە وەرزی سارد و سەرمایە ئەو جوڵانەی کە سەرەتا ئەکرێ ئەبێ کامانە بن؟ یەکێکی تر لەو ئامانجانەی کە هەمە ئایا لە وەرزی سارد و سەرمایە ئەتوانین کێشیمان دابەزێنین؟ ئەمە پرسیارێکی سەرەکیە و دواجاریش دوایین زانیاری تازە چیە لەوەی کە لە وەرزی سارد و سەرمایە ئێمە کە ئەو ڕاهێنانەی ئەیکەین هۆشیاریشمان هەبێ بەرامبەر ئەوەی کە بۆچی ئەیکەین مەبەستمان چیە لەم وەرزشە ئەیکەین بۆیە لەگەڵمان بن ئەمڕۆ لە چەند بەشێکی جیاوازە لەگەڵ مامۆستا هێڤارا زانیاریمان ئەیاتێ لەسەر ئەم بابەتانە سەرەتا بچین بۆ ئامێری کە ڕۆشتنە. با دەست پێ بکەین بەڵێ. زۆر باشە ئێستا دەست پێەکەین مامۆسا کە یەینە ناو هۆڵەکانەوە سەرەتا ئێوە ڕێنماییتان چییە بۆ یاریزان کە کاردیۆکان بکەن جا کاردیۆکان چەند جۆری هەیە؟ بەڵێ کاردیۆکان خۆی کاردیۆمان هەیە ئەگە بە جیهاز باس بکەین جیهاز پێشی یاریمان هەیە دوای یاریمان هەیە باشە بە گشتی ئەو کەسەی کە یەت بۆ لای ئێمە دایمە ڕێنمایی نیە کە پێش ڕاهێنان کردن کاردیۆ بکات باشە بەڵام لە دە دەقە زیاتر پێویست ناکات دە دەقە تەنها بۆی لەشی گەرم بێت بۆی ئاستی جەستەی بە تەواوەتی هەمووی لە ڕووی لیانی دڵەوە ئاستی لەشی بە گشتی هەمووی ئامادە بێ بۆی کە بتوانێت ڕاهێنان بکا. باش زۆر جار پرسیاری ئەوە کەین ئەڵێین ئەوانەی کە کێشیان زۆرە یەنە سەر ئامێرەکانی ڕۆشتن یاخو پاسکیل بەڵام زۆر جار من بینیومە لە هۆڵەکانا کەسمان هەیە زۆر زەعیفە بەڵام کاردیۆش ئەکا بۆچی؟ کاردیۆش ئەکا ڕاست دەکەی کاردیۆ بۆ ئەو کەسانەی کە زەعیفن لە حاڵەتێکا بەکاریە کە ئەویش ئەوەیە ئەگەر بمانەوێت ژەمە خۆراکەکانیان زیاتر بکەین بە ڕێژەی دیاریکراوی بەپێی ئەو کەسە بەپێی ئاستی لەشی ئەو کەسە کاردیۆی بۆ ئەنووسین بۆی ژەمێکی زیاتر وەرگێ لە ڕۆژەکەیان. یانی سوودیشی هەیە بۆ سوودی هەیە بێگومان هەم بۆ کێش دابەزاندن هەم بۆ کێش سەرخستن. باشە ئەگەر من ئەم ئامێرە بەکار نەیەنم پاسکیل بەکار بێنم بۆ خۆ گەرم کردن جیاوازیان هەیە؟ جیاوازیان هەیە بێگومان. باشە بۆچی؟ خۆی جیهازی کاردیۆ کە ئەم جیهازی ڕاکردنە ئێستا من و تۆ ئەیکەین زۆرترین بڕی کالۆری ئەسووتێنێ. باشە. دوای ئەوە ئەچێت سەر step climber یاخود پێی بڵێن کە قادرمەکەیە. باشە. ئەوە بە ڕێژەی دووەمیەت. بەڵام cross لەگەڵ بایسکل لە بایسکڵە 20% ئاستی سووتاندنی کالۆری لەوانەی تر کەمترە. ئەوەش بێگومان بۆ کەسی خۆی هەموو کاتێک کە ڕێنمایین کە ئەنجامی بات، چونکە ئەوەی کە گرنگە تۆ بیکەیت ئەم جیازی ڕاکردنەیە کە باشترینە. ئەمەش لە کەسێکەوە بۆ کەسی کە جیاوازە، چونکە بیرمان نەچێت زۆر کەسمان هەیە لەوانەیە هەندێک گرفتی هەبێت لە ئەژنۆکانیا لە پەلەکانیا، ڕێنمایی ئێوە چییە لەگەڵ کەسێکی ئاساییە کە یەتە سەر ئەم خۆی ئەگەر ئامێرانە؟ کەسێک کێشەی لە joint ەکانیا هەبێت ئەگەر cardio کە بە شێوازێکی ئاسایی وەکو ئێستا من بیکا هیچ باشە. کێشەی نییە، بەڵام ئەگەر ئاستی level ەکەی بەرز بکاتەوە یاخود ئەگەر ئەو stair climber ەی کە باسمان کرد باشە. ئەگەر ئەوە بکات لەو حاڵەتەیا ئەوەیان زۆر زۆر کاریگەری هەیە بە تایبەتی ئەوە ئەگەر کەسێ نەخۆشی دڵی هەبێ نابێ بیکا یەکێ باشە. joint ەکانی کێشەی بێ نابێ بیکا یانی بەڵام وەکو ئەگەر ئەمە ڕاهێنەر پرسیاریان لێ ئەکەن سەرەتا پێشێک بێگومان بێگومان زۆر باشە. بێگومان بەڵام ئیتر ئەوەیە کە کردت ئەم ئەم جیهازە ئەبێ بە شێوازێکی ئاسایی بڕۆیت و پێویستت بە ڕاکردنێکی زۆر و بەو شێوەیە نییە تۆ joint ەکانت زۆر load ی لەسەر دروست کەیت. زۆر کات وەکو مامۆستا ئاماژەی پێیا بەم ئامێرانە جەستەمان گەرمەکەین خۆمان ئامادەکەین بۆ ڕاهێنان بەڵام با پرسیارێکیش بکەین بزانین دوای ئەم دە دەقەیە یاخود ئەو ماوەی کە لەسەر ئەم ئامێرەین چ جۆرە جوڵەیە بکەین لە وەرزی زستانا وە جیاوازی هەیە مامۆستا هەیەتی؟ وەکو ڕاهێنانەکان هیچ جیاوازیەکی نیە. باشە. چونکە لە کۆتاییا تۆ خۆت ئامادە ئەکەیت و ڕاهێنان ئەکەیت. باشە. ئیشەڵا وەکو ئەو شتانەی کە تر کە باسێکن کە هۆکارن بۆ ئەوەی کە تۆ لە زستانا یاخود لە هاوینە چۆن بتوانی کێشت دابەزێنی چۆن بتوانی کێش سەربخەیت ئیشەڵا لە داهاتووە باسێکن. باشە ئێستا ئامادەی بچین بتوانین بەڵێ. جوڵەکانی کە بکەین فەرموو. سەرەتا باسی ئەومان کرد کە پێویستە cardio بکەیت، هەندێک جوڵەی سەرەتایی بکەیت بۆی جەستەت گەرم بێ و ئامادەیی تیا بێت بۆی کە ڕاهێنانەکان ئەنجام بەیت، ئەمە زانیاریمان وەرگرت لە مامۆستا هێڤار. بەڵام لە ئێستایا پرسیارێک یەتە پێشەوە، ئایا من کەسێکم کێشێکی زۆرم هەیە، یەمە ناو ئەم هۆڵەوە ئەڵێم مامۆستا هێڤار ئەمەوێ کێشم دابەزێنم، وەرزی سارد و سەرمایە، ئەی لە وەرزی گەرمایە با بزانین ئەم جیاوازییە خۆی لە چیا بینێتەوە؟ مامۆستا هێڤار جیاوازییەکە چییە؟ پرسیاری زۆرێک لە خەڵکە. باشە. کاتێک کە باسی دابەزاندنی کێش ئەکەین لە وەرزی هاوینە یاخود لە زستانە، هۆکارەکەی پەیوەندی هەیە بە شێوازی ژیانکردنی ئەو کەسەوە. وە لە هەمووی گرنگتر سێ شت هەیە کاک سەرکۆ کە ئەبێ بیزانی باشە. ئەویش سەرفکردنی یاخود سووتاندنی بڕی کالۆری ئەو ڕۆژەیە باشە. باشە لەگەڵ metabolism لەگەڵ هەڵبژاردنی خواردن باشە لە ڕۆژەکە. metabolism مەبەستت چیە؟ metabolism بڕی ئەو وزەیە کە لە ڕێی خۆراکەوە بەرهەم ئێنرێ باشە. جەستەمان ئەیسووتێنێت و خۆراکەکان ئەبێ بە وزە. باشە مامۆستا ئێستا لە وەرزی زستاناین زۆر کات پرسیاری ئەوەمان هەیە ئەڵێن لە وەرزی هاوینا خۆرێکی گەرممان هەیە ئارەقێکی زۆر ئەکەینەوە لەگەڵ ڕاهێنانەکانا ڕێژەی کالۆری و چەوری لە جەستەمان کەم بێتەوە ئەی لە زستانا سارمایە خۆریشمان نییە چۆن ئەتوانین ئەو کێشە زۆرە خۆی ئەبێ ئەو شتە بزانین کە تیشکی خۆر لە برەی لە زستانا کەمە باشە نەبوونی تیشکی خۆر تووشی کێشەی هۆڕمۆنی دەکا لەگەڵ باری دەروونیمان تێکەچێت باشە. خۆشە لەوە چێ بزانین کاتێک کەسێک باری دەروونی تێکەچێت خواردن زۆر ئەخوات وازحە؟ ئەمەش ئەبێتە هۆی زیادبوونی کێش. زیادبوونی کێش و وات لێ ئەکا خواردن زیاتر بخۆیت و کێشەی هۆڕمۆنەکانت بۆ دروست ئەبێت خۆت زای کاتێک کە کێشەی هۆڕمۆنەکانیشت بۆ دروست بووت کێشت کێشی لەشێ زێ ئەکات و ئەو باشە. کاتە کێشت بۆ دروست ئەکا. بەڵام لە وەرزی زستانا هەر ئەتوانین ڕێگای کە بدۆزینەوە بە وەرزشکردن بۆ بێگومان دابەزاندنی کێش. بێگومان یەک شت هەیە بێ بیڵێین یەعنی خەڵک بە گشتی بزانێ زستان تۆ جەستەی خۆت پێویستی بەوەیە پلەی گەرمی لەشت بە گەرمی بمێنێتەوە. باشە. لەبەر ئەوە ئەبێ ئەوە بزانین کە کالۆری لە زستانانا بە بۆنەی ئەوەی کە پلەی گەرمی لەشمان بە جێگیری بهێڵێتەوە کالۆریی باش سەرفەکەین بەڵام ئەمە هۆکار نییە بۆی کە بڵێی لە زستانا کێشم دابەزێ ئەبێت خواردنەکانت هەڵبژێریت باشە. ئەو شتانەی کە پێشتر باسمان کرد ئەبێ هەمووی بە ڕێکی بڕوات. باشە کەواتە ئەتوانین بڵێین جیاوازییەکی ئەوتۆ نییە بڵێین کە لە وەرزی هاوینا کێشم دابەزێ بەڵام لە زستانا دانابەزێ لە زستانیشا دابەزێ. بێگومان. ئەتوانی ئەو چەوریە زیایە لە جەستەت دەرکەی بەو کۆرساتانەی ئێوەی نووسن لەگەڵ تەمارینەکانا. بێگومان خۆی شتێک هەیە کاک سەرکۆ بێ بزانی لە زستانا لەبەرئەوەی کە وەرزی سەرمایە باشە. چالاکیەکانی دەرەوە کەم ئەبێتەوە. باشە. لە هاوینانا چالاکیەکانی دەرەوە زیا ئەکا بۆنمونە باشە. پیاسە کردنە پاسکیل سواریە مەلە کردنە ئەم شتانە زیا ئەکا باشە. کاتێک لە هاوینە ئەم چالاکیانە زیا ئەکات دەرفەتێکی باشە کە بتوای کێش دابەزێنی، بەڵام لە زستانا لەبەرەی ئەم دەرفەتە نییە ئەبێ زۆر زۆر گرنگە پشت ببەستی بە هۆڵەکانی وەرزش لەبەرەی چالاکیەکانی دەرەوەت نییە. مامۆستا زۆر جار یاریزانەکان ئەو کەسانەی یەنە ناو هۆڵەکانەوە کە باسی هۆڵەکانی وەرزشت کرد لە وەرزی هاوینە ڕێژەیەکی زۆر ئاو ئەخواتەوە لەگەڵ ڕاهێنانەکانا ئەڵێ با ئارەقێکی زۆر بکەمەوە بۆی کێشم دابەزێ ئەی لە زستانا خۆ سارد و سەرمایە نابێ ئاو بخواتەوە یاخود ئاو بخواتەوە باشە بۆی کە بتوانێ خۆی جەستەی لەو کێشە زۆرە ڕزگار کات. شتێک هەیە کە بێگومان خەڵکی ئێمە کە وەرزشێکی زۆر ئەکات لە هاوینا ئەڵێ با ئارەقێکی زۆر بکەمەوە باشە. بۆیی وا ئەزانێ کە ئەو ئارەقە لە لەشی دەرچووە وا ئەزانێ بەمە کێشی دائەبەزێ بەڵام یەکێک لەو شتانەی کە زۆر زۆر گرنگە لە دابەزینی کێشە ئاگامان لێبێ ئەویش خواردنەوەی ئاوە بە ڕێکی چونکە ڕێژەی ئاو لە لەشمانا دابەزی میتاپۆڵیزممان تێگەچێ ڕاستە. یانی ئەو حاڵەتە هەیە کە زۆرێک لە یاریزانەکان ئیشکالیان بۆ دروست ئەبێ لەگەڵ. کەوەش یەکێک بوو لەو هۆکارانەی کە بێتە هۆی زیادبوونی کێش و بێگومان بێگومان کە نەتوانی کێش خۆی کە دابەزێنی. میتاپۆڵیزم تێکچوو هەموو شتێک تێک ئەچێ بۆ نمونە ئەگەر کەسێک بۆ کێش دابەزاند بێ یاخود بۆ کێش سەرخستن بێ لە هەموو بارەکانا تێک ئەچێ چونکە جەستە وشک ئەبێتەوە. باشە دەستت خۆش بێ مامۆستا سوپاس بۆ تۆ ئێمە بێگومان لەگەڵ ئەم گفتوگۆیانەشمانە هەردووکمان بەیەکەوە چەند جوڵەیەکی جیاوازیش ئەکەین بۆ بینەرەکانمان کە بزانن ئەو جوڵانە جیاوازی چییە کە ئێستا لە وەرزی زستانیشاین ئێستا هۆڵەکانیش بە خۆشحاڵیەوە پلەی گەرمی جێگیر کراوە تا منە بینن بە نیو قۆڵم لە وەرزی زستانی شام توانین کۆمەڵێ ڕاهێنان بکەین بەڵام ئامانجە سەرەکیەکەی من ئەوە بوو کە ئێمە پشت بەوە نەبەستین بەس تەنها لە وەرزی گەرمایە توانین کێش دابەزێنین بەڵکو لە وەرزەکانی تریشا و بە تایبەتی زستانیش تۆ گەر ڕاهێنانێکی تەندروست بکەی ئەو جوڵە سەرەتایانە بکەی جەستەی خۆت گەرم کەی کێشە بۆ پەلەکان و ئەندامەکانی جەستە دروست نەکەی ئەتوانی کەسێکی تەندروست بیت و کێشی خۆشت دابەزێنی هیوادارم سوودتان وەرگرتبێ لەم بڕگەیە.